کاک دکتۆر ژیان ئێستە کاکە تۆ حەکەم بە لەبەر خوا من چی بکەم ئەم لێم ڕازی بێ چی بکەم ئەو متمانەیەم پێکا هەر چیەکی من ڕازیم. وەڵا بێ بە کردەوە بە عەمەل بیسەلمێنی قوربان گیان خۆ بە قسە نابێ بۆ. کاک دکتۆر بەڵێن تێمێ سوێن بەخوا بۆیت بۆیت چی ئەوێ ئەوەی بۆ وەڵا بێ بکەم. بە کردەوە لەمەو دوا بیسەلمێنی جاری یەکەم شت ئەو ڕەقەمە بێ فڕێ بەی ئەو هی مۆبایلە ڕەقەمێکی تازە دانێی و ئەبێ بەردەوامیش کە یەیتەوە بڵێ ها خێزان من لەگەڵ ئەوەیا نیم بەڵام بۆ دڵنیای ئەگەر گومان بڵێ ئەو مۆبایلەکەی با لەبەردەمی تۆیا بێ. نا نا کاک دکتۆر گیان خۆ من خۆ خۆی ئەزانێ ئاگادارە ئەوە چەنێکە من ڕەقەمم گۆڕیوە نە تەلەفۆنێکم بۆ هاتووە نە تەلەفۆنێکم کردووە نە نامەیەکم ناردووە نە نامەیەکم بۆ هاتووە ئێستەش با بۆ خۆیت کێ شارەزایە بێت با بێ موبایلەکەی من ڕەبت کا بە موبایلەکەی ئەوەوە ئەگەر یەک هەڵە نامەیەک تەلەفۆنێک شتێکم بۆ هات لەبەر چاوی خەڵکا بمباتە بەر دەر بەردەمی شار لەبەردەم ئەو هەموو عالەمە بەردبارانم کەن ڕەجمم کەن چیم لێ ئەکەن لێم کەن. مەبەست ئەوەیە گەڕێیتەوە بیتەوە پیاوەکەی جاران. دڵنیابە. کاک دکتۆر یانی من گومانم لێ هەیە ئەم یانی ئەترسم وەک یانی پێشتری لێ بێتەوە چونکە من چەند جار زانیومە و ئەم وەعدی پێ داوم و بەڵام ئەم هەر گەڕاوەتەوە سەر ئیشەکەی پێشووی یعنی من لێشی خۆش بم ئەم کارێکی وا ناکە یعنی قەناعەت بە من ناکات من سوورم هەر لەسەر بڕیارەکەم لێ جیا بمەوە. ئەزانی چۆنە کاک قادر گیان خۆی سیقە و متمانە لە بەینی ژن و پیاوە کە نەما زۆر مەترسیدارە ئینسان عەفو با خزمەتێکم ئینسان هەمومان هەڵاکەین تۆ من لەگەڵتام لەو قسەیە تا کاڵێ هەموومان هەڵاکەین ئێمە بەشەرین بەڵام هەڵە نابێت دووبارە بکرێتەوە بە قوربان ئەبێ پەند و عیبرەت لە هەڵە وەرگین ئەو خۆیڵێ چەند جارێک بە باشە جارێک وعدە پێەیە بۆ کردتەوانێ بۆ پەند لێ وەرنەگرت جاری دووەم وعدە پێەیە بۆ پەند لێ وەرنەگرت جاری سێم بۆ ئێستا گەشتۆتە تەڵاق و لێک جیابوونەوە بۆیە ئاوا ئێستا گەشتویتەوە حاڵەتە نا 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 کاک دکتۆر کاکە ئەو ئەزانی چی با دە کەس بێنە بیکا بە شاهید بەسەرمەوە با جەنابت شاهید بی بەسەرمەوە بە بەردەوامی تۆ ئاگادارم بی ئەگەر جارێک لە جاران من ئەم هەڵەیەم دووبارە کردەوە هەرچی ئەو پێی خۆشە با بەرامبەرم بیکا بەڵێن بێ لەبەر چاوی ئەوە خۆم خۆمەکوژم یانی دڵنیابە لەوەی جارێکی تر من غەڵەتێ بوو کردم ئیتر تەواو جارێکی تر غەڵەت ناکەمەوە تەواو تەواو بەخوا تەواو. یانی تۆ ئەڵێی پێشتر بۆ منی باس کرد برادری خراپ ئەم هەڵەی پێ کردم ئێستا بە حسابی ئەم برادری خراپ هەڵەی پێ کردو قوربان خۆی نەبوو یعنی هەڵەی چی ئەم هەموو کاتێڵێ برادری خراپ ئەی خۆی ئەقڵی نییە یعنی بۆچی بە قسەی ئەوانەکات بۆچی هەموو کاتێ یعنی ئەبێ برادەر تەئسیری هەبێ لەسەری یعنی من قەناعەتم لا دروست نابێ بەس تخوا کاک دکتۆر با من پرسیارێ لە بەڕێزتان بکەم تۆ قەناعەت بە قسەکانێکەیت یعنی هیچ حاڵەتێ هەبووە بێتە بەردەسێ لەم شێوەیە و دواتر پیاوەکە چاک بووبێت؟ ئەرە واللە بەڵێ زۆر حاڵەت هاتۆتە لامان دوای ئەوەی کە گەشتۆتە چۆن ئەڵێی هێڵی سوورەکە کە تەڵاق و لێک جیابوونەوە کە هاوسەرەکەی بە تایبەتی ئافرەتەکە سوور بووە لەسەر تەڵاق و لێک جیابوونەوە کە پیاوەکە تاوان یانی گەیشتووەتە قەناعەتێک کە تاوانێکە چی ناوەنی هەڵەیەکی گەورەی کردووە ویژدانی محاسبەی کردووە ئیتر ئەم حاڵەتەی ئەم وەکوە بڵێی دوای ئەوە فعلەن ئافرەتەکە بە گەورەیی خۆی لێی بوراوە دەرفەتێکی تری یاوەتێ وتوێتی با من بەو برینانەوە بم بەڵام باشترە لەوەی مناڵەکانم سەرگەردان بێ و تووشی تەڵاق و لێک جیابوونەوە بم و قسە و قسەڵۆکی خەڵکی و نازانم چی پێی بە دڵی خۆیان ناوە زۆربەیان چاک بوون زۆربیان بەڵام لێو ناشارمەوە کەیسی شاتۆتە لامان پیاوەکە چاک نەبووە ژنەکە عەفوشی کردوە چاک نەبوو دوای ئەوە بووە بە تەڵاق و لێکجیابوونەوە دوای تەڵاق و لێکجیابوونەوە ئینجا پیاوەکە کە ئازاری دووری مناڵ و ئیتر لە مەحکەمە یاویانەتەوە مناڵەکان بە ژنەکە و کە پیاوەکە بۆیان نەفەقە و چیوە تا دوای ئەوە ئیشی دادگایە پەشیمان بۆتەوە بەڵام خۆ دەزانی دوای پەشیمان بوونەوە چ سوودێکی هەیە بەڵام ئەمانە کەمن یانی ئەگەر دە پیاو پەشیمان بووبێتەوانێ پیاوێ دوو پیا پەشیمان نەبۆتەوە یاخود دوای پەشیمان بوونەوە دووبارە دەستی پێکردوەتەوانێ لەبەر تۆ کە پرسیار لە منەکەی بەڵێ کەیسی وامان هەیە بەڵێ زۆربەیان دوای ئەوەی کە ئاخر دەرفەتیان ئەدرێتێ ئیتر مڕاجعەی خۆیان ئەکەن و زەمیریشان محاسبەیان ئەکا ویژدانن چونکە ویژدان زۆر مەترسیدارە بە کوتەک پیا تا بکێشە و شەو نەیەڵێ بخەویت و تۆ بۆ واو کرد و تۆ بوویتە هۆی ئەوەی کە ئەم ماڵە سەرگەردان بێ ئەم مناڵانە بێ باوک ببن ئەم ژنە لێ چەند خزمەتی تۆی کردووە ئاوا خیانەتە لێ کردووە بەڵێ حاڵەتانەش بووە کە چاک بوونەتەوە بەڵام حاڵەتێکی کەمیشمان هەیە بە حقت چاک نەبووەتەوانەوە بێ ئینسان حەقیقەتەکە بڵێ.